Tatöve ziyatır bir yayı duyuyorum kız. Tatöve ziyatır bu gibi sanmıyorum. همو که زیف بود وانه یکی دیوید لدست داکری دونست هم که وانه یش استا بشوی خوین دادن قید درو هیچ هیوه یکی جانت نوان نا توانی کری توز برنگای کز ببیو واد دانا بو علم فس دانا بری اولام نا توانی هم توانه ای نوازا اوه توی؟ بله اوه منم هاتون با پاراسنی روی خوم تانه توانه او کارانه انجام بده که من نامه تانه بیه کسی که بتوانه او بهیز بوچی؟ بوچی رو یعنی دگری؟ چون که تو مترسی تخصو تسرم بوله دست چونی الامپس من که بدست مهن آوا اما شمشیری الامپس ها که من توانی تون بدستی بهنم اوشتن ها بمن دراوا تو بزوری خود که لخواهنی الامپس کس به توی نداو نخیرم کارم نکردو من پاشای علم پسرم هم کسی رازی تناتو نبی توش دبی دان با مداب نی تا هم کسی به دیواتی من رازی بی هرگیز به تو رازی نبا زگل اما هیز رگای کم نیا
هیچ ڕێگایەکم لە پێشدا نەبوو. ئەمەش بە خۆت هەڵت بژارد. نا من هەرگیز بە دێوایەتی تۆ ڕازی نیمە. تۆ ئێستاش فێری ئەوە نەبووی بەردەوام لە دژمن ڕاوەدەستی. ئێستا لێرە کۆتاییت پێدێت کریتۆس. دەدمێرم بۆ ناو بەندیخانەکەم کە بڵێسی ئاگری لێ هەڵدەستێ. تۆ هەرگیز ناتوانی بگەی بە پلەی ئەلەمپس. ئێستا لە ناویان دەبم. Atıyorum dede kamağı sus. Boji tuş de. Avata dastar şakan hatun ki çöz de bana bana khane sus. Ke bana khane ka pa agin nasrawa. Derbazmın da bana khane zor sakta. Yüvisti de tuana uyesi ki zor. لەبەر کارەخراپەکان کریتۆس ئازارێکی زۆر لەم بەندیخانەیە بۆ ئامادەکراوە. ئێریاس فریام کەوە دوژمنەکەم تێک بشێنە. سپارتا سوتا پێویستە تۆ لێرە بمری. ئەمە کۆتایی ژانت نییە. توچی ناوچیە. من ناسراوم بگایە کە داپیرە گەورەتم. من ئاگاداری هەموو ڕووداوەکانی ژانت بووم، بەڵام ناتوانم جارێکی تر ئاگاداری هەموو ڕووداوەکانی ژانت بم. ڕوخسەت بدە کە یارمەتیت بدەم گەر دەتەوێت لەم بەندیخانەیە ڕزگارت کەم. بەڵام دەبێ واز لە شاری سپارتا بهێنی. سپارتا شاری تۆ نییە، شاری تۆ شاری دیوانە. پێویستە پارێزگاری لەم شارە بکەی. نا هیچ شارێکم نییە بەم ناوە. ئێمە تۆ چاک دەکەینەوە تا بگەی بە سستۆت فیت بۆ لە ناوبردنی سووس. ئەمەش پێویستیت بە توانا و هێزێکی زۆر دەبێت.